هەزار ماشەڵا جوانە جوانن دوو چاوی ڕابەی نەعەوێری بێتە دەرێ لە ترسی دایە و بابەی هێقەی کراسی دڕایە بەستیتی بە قولابەی خۆ ناوێرم بدوێنم دەڕوا وەکی عەسابەی دەڵێم بە قوربانت بم وا دەمرم لەو عەزابەی چی نەبێ گەر بێیتەلام ئەو غەمەم لە دڵی لابەی یاخود دەچی بۆ هەرکوێ بۆ لەگەڵ خۆتم نابەی سو ساڵیانی ڕاوێژە بەرزە بە قەد ئەربابەی پایەدار بێ کاک ڕاوێژ وا دەیڵێم بە وادابەی وا دەیڵێم بە وادابەی. ناردیتم بۆ تارانێ پارچەی وێنن بۆ جوانێ پارچەی عەرینی سیمدار نەخشی چین و تایوانێ خەیاتە چیش بیدروێ یەکەم بێ لە جیهانێ باسا جوان لایێ بەریکا بۆ پۆزی خیابانێ سەد خۆزگەم کا بە دوێنێ ئەو کچات بۆ دوکانێ ئەو نازەی ئەم کچە دەیکا هیچ ماشێنێک نایتوانێ بۆی دەدەم بە کڵاوی زێڕ حەوزە گەورەی بۆکانێ پایەدار بێ کاک ڕاوێژ بەندە بەندی بۆ دانێ بەندی نەفۆ تەکسیە بە سورەتی قورئانێ ئاگای لە عەبۆی بێتن خودای عەرز و ئاسمانێ بە یادی ئامەز خولی عالیەن وا لە زیندانێ عالیەن وا لە زیندانێ. بم بە قوربانتان تێگەڕام بۆ بکەن دوعایە خۆ لەبەر پەرچەمی نەمرم وەک ئاوریشمی لولایە لەبەر ئەو سنگەی دەمرم وەک تاقی عەلی شایە سەعاتەکەی سەر دەستی ئاڵتونە یا تەڵایە هەرچەند گەردی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە لە مەدرەسەی عیشقی تۆ هاتم پایە بە پایە خودا بۆ خۆی دەزانێ بانێک ئەو دوو هەوایە بۆ ئیبراهیم خۆش ناویە نێوی لە قوڕایدایە بەندی سێ بور زیندانیە کاکە بەڵێن لە دوایە من ڕەوەزم خۆش دەوێ بۆ ڕەوەز ئاڵتیمایە بە یادی نەفۆ تەکسی سەد بریا لێرە وایە بۆ کاک عەبۆ خەیلانی کوردی ڕوکنی دنیایە مادەم دۆستی ڕاوێژە ڕەنجی نادەم بەزایە مەردا هەڵۆ کەرکوکی دەستوریان لەسەر دایە جوت لەگەڵ ڕەوەز میسی دەڵێی تۆفان و بایە من ئایدنم خۆش دەوێ سوێندە وەڵا و بیلایە. بە پێش دەرچیان لاتم لێیان دەدا هەلالە شایب و ڕەش بەڵەک بوو دەنگی دەهات و زەلا لە زیرێ نەچیا پرسیم گوتم چیە مەسەلە دەیگوت چت نەزانیوە بە بووچی دەڕوا گەلە ڕۆیشتی و بەجێیشتی کوانێ بە تۆ مەعتەلە نەمزانی بێ وەفای دەگاتە ئەو مەرعەلە لەگەڵم بێ پەیمانە دەگەم بەو مستەقبەلە سینگت ڕۆژنامەی کەیان تێدایە سەد مەسەلە دیدە با ئامەزیاخی ئەو ئوستادی جەدوەلە پایەدار بێ کاک بەڵێن جاگەر لێم نەکا پەلە لە خزمەت کاک هونەریم کەوتمە سەر مسەلسەلە بژی هونەر کۆسۆڤی خۆزەو دەڵێی ئەزەلە. ئەوسایم وە دڵدارم ناسیم لە ئەنتەرنێتی داوام لێ کرد بۆ ماسێ دەیگۆ لێم لا دەشێتی هەزار ماشەڵڵا جوانە هەر دڵەی ماینە شێتی بەین و بەینەڵڵا جوانە بە کراسی زورزێتی لەسەر ماڵە شەڕ دەکەم وەک پێشمەرگەی یەکێتی پایەدار بێ کاک ڕاوێژ وا دەیڵێم بەسەر شێتی لێرەوە یادی دەکەم یادی عارف مارکێتی یادی عارف مارکێتی. بۆ پێم ناڵێی بێ وەفا بۆچی دڵم دەشکێنی وەکو جاران نەماوی ئێستا هەر نامنوێنی لە پاش ئەو هەموو ژانەی چیترم بەسەر دێنی دەزانم باش دەزانم ڕۆژێک دێ دەمفەوتێنی هەر کاتێ نیگام دەکەی بە ناساوت هەڵدێنی یان بە خەندەوە دەدوێی دەست بە زولفت دادێنی دەچمە نێو دنیای خەیاڵ ئاگام لە خۆم نامێنی هەزار خۆزگەم بەو قسەی لەگەڵ خۆتی دەنوێنی ئێستاش گەر خۆشت دەوێم خاوەن وەفا و بەڵێنی تەنیا لوتفێ بفەرموو ئیمشەو دێمە خوازبێنی شەرتە لە پەنجەت دەکەم ئەڵقەی تازەی بوشێنی ئەو خۆشناوە لێرەیە بە خۆشی کاک بەڵێنی پایەدار بێ کاک بەڵێن نەڵێی ناوم ناهێنی لەگەڵ سێبور زیندانی ئەڵڵا بڵخێر یا عێنی بەندی ئالۆ ئەڵەمانیا ئەو یادگارەن دەمێنی لەگەڵ هونەر کۆسۆڤی خودا لێشیان نەستێنی بژی ڕای دڵ بۆکانی بەندە بەندان پێک دێنی شاد بێ ئەحمەد پاشایی هەموو ئەو شعرەی دێنی. هەزار ماشەڵا جوانی دەڵێی مانگ و ئەستێرەی دوێنێ چاوم پێی کەوت لای ماڵی قورشید شێرەی ساش و چۆنیم لەگەڵ کرد دەیگۆ چۆنە لێرەی پێم گوت چۆنی ئامۆزا دوو ماچم کرد بەو فێرەی بەخوای جوانی وەکو تۆم نەدیوە لەو هەولێرەی خۆشە لەگەڵی زودبی شەو لەسەر قەلەوێرەی بەسی ئیمانی بردوم بەو دوو برۆیە شمشێرەی هەولێری بۆ هەرزانە هەتاکو گوندی سوێرەی پایەدار بێ کاک ڕاوێژ پایەدار بێ کاک ڕاوێژ ئاڵی بە لەو چەند نێرەی چونکە بابی جەنابتە بە یادی سیروان شێرەی بە یادی سیروان شێرەی سەد سڵاو لەو جوامێرەی. ئای هەزار ماشەڵا جوانم یارم چیژی دەشتێم بە شاری ڕازی نابی فێری بن خیوەتێم بوویتە کۆترم باریکە وا لە سەر گومبەتێیە هەلە بەناو چاوەی دەمرم پڕ لە کلی عەزێیە بۆ ماچەکت هەرزانە شێخان لە تاکو هەیە دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێ سوسکە و قەتێیە بۆ ئیبراهیم خۆشناوی ئاغای من کاک هاوڕێیە ڕەوەزی ئاڵتیمە لە مێژە چاوەڕێیە بەندی نەفۆ تەکسیە خۆشی کردوە عەوزێیە یادی عەبۆ خەیلانی دە پێم بڵێن لە کێیە. ئای لە دووری بە ژن و ماڵت پەرێشان و شێواوم، بەس لەو کاتەی دڵشادم کە چاو دەبڕیتە چاوم، هێندەی بە دوای تۆ کەوم شل بوون هێزی هەنگاوم، ئەگەر لوتفی تۆ نەبێ لەو ژیانەی فەوتاوم، لە نێو دەریای ئیشقی تۆ غەرق بوویمە و خنکاوم، شەرتە تۆم لە یاد ناچێ هەتا ئەو کاتەی ماوم، ڕەحمێ بکە بە حاڵم غەریب و لێ قەوماوم، جوانی وەک تۆم نەدیتیەم چەندی شاران گەڕاوم، بۆ نەفڵە تەکسیە زۆر بەخێر بێ سەرچاوم، شاد بێ ئالۆ ئاڵمانی من سوکەی کەسی پیاوم، ساڵیادی ڕاوێژە لە خزمەتیا وەستاوم، بۆ ئایدن بۆکانی دەیڵێم بەندی پاراوم، پایەدار بێ کاک ئایدن سوکەی بەڵێن خۆشناوم. ئای شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە، لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە، لەبەر سەر کوڵمەی دەمرم وەک ئەڵماس و تەڵڵایە، سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە، لەبەر جووت مەمکی دەمرم وەک هەناری ساوایە، بە ماچی لێوی نەبێ بە هیچ سێبوریم نایە، ماچی پیاو نەشت دەکا وەک ئارەق و ڤۆدکایە، ڕاقە و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە، یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە، ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە، بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە، وێنە چاوم پێی کەوت دیتم لەبەر دەرگایە، جوانی وەک ئەو ئۆریەی بوو لای باشی خودایە، ساڵیادی ڕاوێژە کوردی ڕوکنی دنیایە، شادی بەڵێن خۆشناوی کاکە سێبور لە دوایە، بۆ سێبور زیندانی کوردی دنیایە، بژی ئالۆ ئەڵمانی شانی وەشانم دایە، کاک هونەری کۆسۆفی و کاکە ڕای دڵ لە دوایە، ئەحمەدی پاشایی ئاو لەو مەجلیسەیدایە، پایەدار بێ کاک هاوڕێ بۆ هاوڕێ مستەفایە، بۆ ئیبراهیم خۆشناویش دەستوریان لەسەردایە، لە خزمەت کاک ڕەوەزیم بۆ ڕەوەز ئایتڵی مایە، بۆ ڕەوەز ئاڵتی مایە، بۆ ئایدن بۆکانی با نەڵێ ناوم نایە، لەگەڵ ڕەوەز میسی پایەدارێ بێ خوایە، لەو قاقەزەی نوسرایە، شاد بێ هەڵۆ کەرکوکی یادی لە یادان دایە، بۆ عەبۆ خەیلانی سەد وریا لێرە بایە، بەندی نەفۆ تەکسیە تازەی تەشریف هێنایە، هەڵمە جوانم تەسویر کە ئوستادی کامێرایە، زانیار بەنەشەی لێدە و ئۆڕگت بینە سەمایە.